رسنی پیکاتەکانی شارەکە لەلایەن پێشمەرگەی زەمینەکانی دیکەوە برایەتی و پێکەوە ژیانی نوانیان پتەوتر دەکا کە لە دێر زەمانەوە ڕێگی قایم کردو هەرگیز نەحەزانەیان توانیوە بیشێنن. هێزەکانی پێشمەرگەی کوردستان بێ جیاوازی نێتەوەکانی کەرکووک دەپارێزن و با ڕێگریکردنیشیان لە پەلەماری تیرۆرستان برایەتی و تەبای نێوان پێکاتەکان پتەوتر بووە و کەرکووک بووە بەهێمای پێکەوە ژیان و برایەتی. بە جۆرێک ئەگەر گوزەرێک بە شارەکەدا بکەیت دەبینی پێکاتە جیاوازەکان برا ئاساس سەروەری و قارەمانێتەکانی هێزەکانی پێشمەرگا دەژێڕنەوە. لە سایبوون هێزەکانی پێشمەرگا برایەتی نێوان نەتەوەکانی کەرکووک تا چەند بەرقەرارە؟ زۆر باشە، قەتعی بینی. عەرەب و کورد و تورکمان فەرقی نییە، هیچ گشتی ئێمە کەرکووک فەرق ناکەین بین کورد و عەرەب و تورکمان. هەموو نەتەوەکان ئێستا هەموو یەک دڵ یەک جیان، یانی ئێستا بتەوتر وەک لە پێشتر. ئێستا باشترە لە خوا بەزێدێ وەسیش بەرقەرارە، ئەو پەڕی خۆشییە لە خوا لە سای هێزەکانی پێشمەرگەوە. إن شاء الله دعوة المصدى بربر مزت وطاغان كل ترش من بردوام لخواي جورا دباري موا كبرا بيش مرجع كان ما عم بارز راوبن إن شاء الله هيد شروب يك دادان يك نامين يتو كركوكيش بارز راودة بيت أي فرق ماكو بين عرب عرب كرد ترك ما ماكو فرق هيد جاوزيك نيل نيوان كرد وعرب وتركمان سواز بخواي جورا من يدل كركوك بن قرارو يا زكاني بيش مرجعش تواني وانا بباشي سنورا كان بارز نو براتي نيوان نتوكان بتوترب كان Hepimiz bir kardeş bazı kimin yaşırıq bu Kerkük'te kimse tefriqe kabul etmərik etsin bize. Hamu manu xoşkubira dəjin ləşari Kerkük. Hiç ziyavazıq lənivan mandaniyə. Qabulnakin hiç kəsək nivan mantıq bidat. Hamu katək dua bu bira peşmərgəkan mandakayın ka xoay gəvrə biyan parizət. Əgər bira peşmərgəkan man nəbunaya, eməj nəman dətuani ba azadi ləşari Kerkük bjin. Valla peşmərgə olmasadı Kerkükə çoxdanın da əşgirmiş idi. Avval Allah sonra peşmərgə qoymadı da əşgirsin. کەرکووچەکان تاکیدیش دەکەنەوە هەر هەوڵێک بۆ نانەوەی جێرەشێوێنی نابێتەوە تێکچوونی پەیوەندیەکانی نێوانیان بۆ پێی لە ئێستادا کەرکووچەکان دوژمنی شیاوبەشیان هەیە و ئامانجی شێواندنی برایەتیە. ئەگەر کەسێک بیەوێ برایەتی و تەبای نێوان نەتەوەکانی کەرکووک بشێوێنێت ئایا ئەتوانێت؟ ناتوانێت بە هیچ شێوەیە. ئەو کاتی خۆش هەروە بۆ شەمشەمەچۆرەکان ویستیانە بەس هەر ئیسەش ناتوانن و قەدەر ئێمە هەر پێشمەرگەین و هەر پێشمەرگەشین تەبەن ئاژاوە ژێرن ئەوانە خەریکی ئاژاوە و یعنی دایمن حەزەکەم بینی نەتەوەکان تێک بدەن بەڵێ هیچ ئەوەی چانیت کۆ مەرامەکانیان زۆر گڵاوە. بوونی پێشمەرگە لەم شارەیە ئەمنیەتی زیاترە بۆ هەموو نەتەوەکان کورد و عەرەب و تورکمان و هەرچی نەتەوەیە لەم شارەیە. بوونی پێشمەرگە زۆر زەروری لەم شارە. هەرچەندە تیرۆرستان ئامانجیان دروستکردنی ئاژاوە و تێکدانی برایەتی نێوان نەتەوە و پێکهاتە جیاوازەکانە، بەڵام متمانەی دانیشتوانی شارەکە بەتوانە و قارەمانەتی هێزەکانی پێشمەرگا ڕێگەی لەبەردەم تیرۆرستان داخستووە و بە هیچ شێوەیەک بواریان نادات مرامە گڵاوەکانیان لە کەرکووک جێبەجێ بکەن. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. ژنانی کەرکووک ئامادە ناوشەوەی خوشکەکان